felicidade. سلاوتان لبێ دەرباز ئەحمەدم گەمی سێمی کوردستان بیستار کە تایبەتە بە ڕێکابەرەکانی خولیارە نابەکانی کوردستانتان پێشکەش دەکەم. دوای تێپەڕبوونی 22 گەڕ بەسەر یارەکانی خولیارە نابەکانی کوردستان لە بەشێک لەم یاریانەی ڕابردوو لە ڕێکابەرەکانی خولیارە نابەکانی کوردستان لە چەندین یاری بە تایبەت لە دوای تەواوبوونی یاریەکان شەڕ و ئاژاوە لە نێوان تیپەکان یاخود لە نێوان هاندەران و ئەو پۆلیسانەی کە هەرچی پاراستنی یاریگان پێسپێدراوە و ڕوودەداتن. ئەمەڵقەی گەمی سێم تایبەت دەبێت بە شەڕ و ئاژاوەکانی یاریگاکانی کوردستان لە دەستپێکدا راپۆرتێک دەبینین. دبان گەڕێن داویە خولە نایابە کوردستانی هەفتینینە شەڕ و ئالۆزی لە داوی لیسگەن خولەدا ڕوونەدەن. شەڕ و ئالۆزی لیسگەن وێ دەمساڵە خولێدا بووینە دیاردەیەك ئەمە ترسیدار و گەشتینە ڕادەیەکێ فدراسیۆنە فوتبۆڵە کوردستانی نەچار بووە تەڤ لیسگەن خولە نایاب ڕاوەستینە و هەلویستێکی خۆ دیار بکە. ڕۆژە شەمی فدراسیۆنە فوتبۆڵە کوردستانی دگەل نوونەرێن تەڤ تیمێن نایاب دجڤە داکو بڕیارێکی لە چارەنووسی خولێ بدەن. لە گۆڕ لێدوانە سەرۆکی فدراسیۆنێ بە خول لە تونێلە قەتاریدا و حەتا داویە دیار نینە. هەستمان بەوە کرد کە ڕۆژ بە ڕۆژ خولەکە توندتوتیژی بەدوای خۆی دێنێ. بۆیە ئەمە بڕیارمان دەڕاگە تاکو چارەسەرەکی گونجاو بۆ ئەم خولە بدۆزینەوە. ئەگەر چارەسەرەکی گونجاو بۆ خولە نەدۆزینەوە، خولی نایابی کوردستان بەڕێوە ناچێت. ناکرێت هەموو ڕۆژێک لە یاریگایەکان ئەو کێشە و گرفتە. کێشە و گرفتەکانیش دائیمان زۆری لە دوای یاریگا ڕوودەدا. با یاریزان ڕاهێنەر دەستەی کاجێڕی جەماوەر هەموو باش بزانن، ئەوەی باش بزانن ئەمن و ئاسایش لە یاریگا بۆ سەلامەتی جیانی ناوبژیوان و یاریزان و سەلامەتی ئەوانیشە دێنە یاریگا. دەداویگەرە خولە نایاب شەڕ و ئالۆزی نێبەرە ئالیگرێن دەربەندی خان و پۆلیسێن سلێمانیەدا ڕوودا و گەڕەکە بەریان هاژی ئالیگرێن دووکی هێرشکردنە سەر پاسا تیما ئاکرێ. بەریان هاژی لیسکە نێڤبەرە دووک و زەخ و گرژیەکە مەزون دە نێڤبەرە ئالیگرێن هەردوو ئالیاندا ڕوودا بوو. فدراسیۆنە فوتبۆڵە کوردستانی بڕیاردا لیسکە ڤەگەڕیانە هەردوو تیما لە شەقڵاوەیە بەبێ ئالیگەر ئەنجام بدەن. هەروەها لیسکە ئارارات و پێشمەرگەیەن هەولێرێژی دیسان گرژی نەڤبەرە هەردوو ئالیاندا ڕوودا بوو. دە لیسکە نێڤبەرە هەردوو ئالیێن هەندرێن و برایەتی ژی شەڕ و گرژی و ئالۆزی بێبە هەر نەبوون. چار گەرماینە دەکۆ لیسگەن وێ دەمساڵە خولە نایابە کوردستانی بداوی بن لێ چار گەڕێن پر هەڤڕکی و هەستیار چاوەڕێی تیم و فدراسیۆنا فوتبۆڵە کوردستانێ دکەن. دە چار گەڕێن دەهاتیدا ژی ناسنامەی پاڵاوانن خولێ و تیمان ئاشکرا دبە گوت داکەتنا ڕێزێن تیمێن پلەیەکشی خۆیان دبن. زۆر چاکە. تایبەت لە دوای تەواوبوونی یاریەکانی گەڕی 22 خولیە یانەیەکانی کوردستان و بەتایبەتیش لە دوای یاری نەوان پێشمەرگەی سلێمانی و دەربەندی خان کە لە سلێمانی بەڕێوە چوو لە دوای یاریەکە شەڕ و ئاژاوە لە نێوان ئەو پۆلیسانەی کە یاریگایان دەپارست و هەروەها بەشێکهاندەرانی دەربەندی خان ڕوویدا. ئەمەڵقەی گەمی سێم تایبەت دەبێتن و ئێمە سێ میوانمان هەیە سی زیاتر لەگەڵ میوانەکان دەکەین لە دەستپێکدا بەڕێز عادل محەممەد سەرپەرشتیاری تیپی تۆپە یانەی دەربەندی خان لە سلێمانی بەشێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵماندا. کاک عادل دەمەوێ بزانم لە دوای یاریەکە چی ڕوویداوە، چی دەستپێشخەر بوو لەوەم شەڕ و ئاژاوەیە؟ سەرەتا سوپاس بۆ خوای گەورە، سەنای خوای گەورە و میرەبان سوپاس بۆ جەنابتان بۆم دەرفەتە. بەڕاستی ئەوەی کە ڕوویدا لە دوای یاری کۆتایی هاتنی یاریەکە بوو بە تقریبەن بە زیاد لە 20 دەقە، بەڕاستی ئێمە چەند هەندەرێکی کەمی نزیک لە خۆمان مابوو لە نێو یاریگا. هەندەری ئێمە گەڕا بوو لە یاریگا دەرچوو بوون، هیچ گرفتێک دروست نەبوو. ڕاستە لە سەرەتای پێش تەواوبوون بە دوو سێ دەقە چەند بەیەکیان نابە یاریزانێکی یانەی وەرزشی پێشمەرگەوە، بەڵام ئەو شتانە واری دە لە تۆپی پیا. بەڵام دوای ئەوەی کە هەندەرانی ئەمە چەند کەسێکیان نوستیان بەرەو دەروی ناو یاریگا بڕۆن کە هیچێکی وایان نەمابوو، لەلایەن چەند برایەکی بەڕێز چەند بەڕێزێک لە پۆلیسی چالەکە مەدەنیەکان یەک دوانێکیان بە جیاوازتر ڕفتاریان کرد بەداخەوە نەبوو وابیان کردایە، هێرشیان کردە سەر هەندەرانی ئێمە کە ئێمەش چەند برایان لە دەستەی کارگێڕی جێگری سەرۆکی یانە کاک عوسمان و کاک سیروان و من بەتایبەتی کە لەوێ بووین لە دەستەی کارگێڕی چووینە پێش ئەوەی کە ڕووداوەکە هیچ شتێک ڕوونەدا بەداخەوە لەو کاتەی کە ئێمە چووینە نزیکیەوان بە گازی فرمێس ڕێش کردیانە ناو چاوانی ئێمە تا ئەو کاتەیش کە ئەو حاڵەتەیان کرد هیچ شتێکی نەخوازرا و ڕووی نەدا بوو کە ئەو کارەیان کرد بەداخەوە
چەند هەندێکی ئێمە کە هەموویان بە پەنجەی دەست دەژمێران و کە زۆر نزیکن و خەڵکی دڵسۆزن بۆ وەرزش و بۆ وەرزشکاران و بۆ شارەکەی خۆیان تووشی ناڕەحەتی بوون کە ئێمەیان بەو شێوە بینی. باشە کاگادلیان جگە لە هەندران گازی فرمێسک ڕێژ لە دژی ڕایەنەر و لە ستافی ڕایەنەران یانەی دەربەندی خانیش بەکارات. نا لە ڕایەنەران و ستافی ڕایەنەران بەکار نێ. نابڵام لە برای بەڕزم جێگری سەرۆکی یانە و من و سەرپەرشتیار و کاکسیروان ئەندامی دەسەی کارگێڕی جگە لە چەند گەنجێکی دڵسۆزی وەرزش دۆست کە نزیک بوون لە ئێمەوە لەو حاڵتە کە ڕوویدا یەکیان ئەوەی کە حاڵەتی زۆر زۆر ناڕەحەت بوو کە لە دەرەوەی یاریگای ئاشتی کەوتە بوو لەسەر ئەوە هات و هاواریان نەکرد خەڵکی ئەمە کە ئیسعاف بێتە دەرۆز چونکە ئیسعاف سایق ئیسعاف لە نێو مەلعەب و لە نێو یاریگای ئاشتی بوو هاواریان نەکرد کە بێت ئەو نەخۆشیان بگەن نەخەسەخانە بەداخەوە لەو کاتە کەس جوابی نەداوە ئەوانیش یەک دوو جامیان شکاند باشە یەک دوو کورسیش لە کورسی شکاوە باشەیانشکانبێ ئەو کورسیانەی کە ئەم شەڕ ئاژاوی دوای یاریەکە کاگاد لە چەند پەیوەندی بە ئەنجامی یاریەکە هەبووچکە دەگوترێت بەشێک لایەنەکانی کوردستان لە دوای ئەنجام بە تایبەت دەگەر دۆڕان بێ زۆرینیان تەقبولی ئەنجامەکە ناکەن. چەند پەیوەندی بە ئەنجامی یاریەکە بوو کاک دەرباز ئەگەر تەقبولی دۆڕانمان نەکردایە ئەو کاتێک کە ئەم حادیسە ڕوویدا من و برای بەڕێزم کاکیوسام دەستمان لە ملی یەک بوو لە ناوی یاریگا بە بە بێدەنگی بە بێکێشە حەکەم چوە دەرەوەی یاریگا یاریزانی پێشمەرگە لە ناوی یاریگا بۆ خۆشی خۆیان خۆشییانەکرد ئێمە چوینە ناو جێگەی خۆگۆڕینی خۆمان بۆ ئەوە یاریزانەکان بەڕێبکەون هیچ کێشێک لە و ناوی یاریگا ڕووی نەدا بە باشە وەکو سەرپەرشتیاری تیپی تۆی پێیانەی دەربەندی خان چ گرنگتی یەک بەو یارانە دەدەی کە دێنە دەربەندی خان لە دوای ئەوەی لە نێو خاشی ئەوە لە ئێوەیان بردەوە بە سەلامەتی یاریگا جێبێڵن چوە بەشێک لە یانەکان گلەییان لە یانەی دەربەندی خانی شەیە کاک ئەن بە تایبەت لە ڕووی کۆنتترۆلکردنی یاریگاوە دەڵێ کاک دەرباز ئێمەش بێکەم و کورتی نین ئێمەش ڕەنگە فریشتە نەبین بەڵام ئەوەی کە ئێمە خەڵکی خۆمان و هەندەری دڵسۆزی خۆمان و بە ئەمەکی خۆمان دەناسین زۆر بە دوورن لەو ڕەوشتانەی کە خەڵک تەسەوریەکە چونکە ڕەوشتی بەرزی خەڵکی دەربەنی خان بە میوان دۆستی و بەڕێز و بە قەدری میوان بەناوبانگە بۆیە زەمانەتی هەر دیاری هەر تیپێک ئەەکەین کە دێتە یاریگای ئێمە هاتوونە تیاریگایشمان و ئیستیفزازیشمان کردوون و هیچ ڕەتفعلێکمان نەبوو ئێمە زۆر چاک کاگادل دیارە لە ئستۆدیۆ بەڕێز کاروان عەبدولکەریم ئەفسەری پۆلیس لەگەڵ میوانە وەروە لەڕگای تەلفۆنیش یارە مامەستا سەلام حسین سکرتێری فدراسیۆنی تۆپی کوردستان لەگەڵ مام هەرتایی بێت قسانە ئاکارۆن زۆر زۆر بەخێر بێ چی وا دەکاتن تاکو ئێستا لە کوردستان هێزێکی تایبەت نییە یاریگاکان بەپارێزری هێزێک مەشقی پێکرابێ ڕایەنەر و سەرپەرشتیار و یاریزان لەگەڵ هاندەر لێک بکاتەوە وە دوازارە هەموو شەڕ و ئاژاوەیە کۆنتترۆل بکاتن هەڵبەتە ئێمە تا ئێستا بەشێکمان نییە بەناوی پۆلیسی ئاسایشی یاریگا و ئەو حاڵەتانی کە دەبیندرێت لە یاریگاکانی کوردستان ئەمە حاڵەتی یەکەم نییە و حاڵەتی دووەم نییە و پارساڵ پێراسان بڕدەکرێت پۆلیسمان نییە یعنی ئەو بەشەمان نییە دەکرێت ئەمە دەتوانین لەگەڵ حکوومەتی ئایندا پرۆپۆزەرە چ پێشکەشکەین کە پۆلیسی تایبەت بە ئاسایشی یاریگا دروستکە لە بەرەوەی ئەو پۆلیسی کە ئێستا دێتە ناو یاریگا بە برادراتی دێ ئەمە ڕێزمەیە حەزم دەکرد مامۆستا سەلام لێرە بە یعنی یەچێتی تۆپی پێی کوردستان ساڵانە نووسایەک بۆ پۆلیسی ئەو لێر دەکا و نامیلکەی چیان دەدات تێ دەلێەوە جەدوەلی گەمەکان ئەمە پۆلیسمان لۆدابینکە ئیتر ناوە ناوەش گەمەکان تەعزیل دەکرێ و پۆلیس نییە ئەتوو ئەوە نییە و پۆلیسە نقطەی خۆی پۆلیسی فریاکەوتن بە جێبێری یەن چاڵاکی مەدەنیەکان ئیشی تری هەیە بینێ ناو یاریگای ئیشی ئەو نییە بۆیە ینی ئەوان پۆلیسیشی حراز دەکەن لەگە خۆیان ینی یانە هەیە ناتوانانی پۆلیسی پێ دوایە گەر هێزێکی مەشق پێکراوە بێت ئەو هێز ئەو هێزا دەبی ئەم لەگەر حکوومەتی نوێ ئینشاءڵا دەتوانین هێزەکی تایبەت بە ئاسایشی یاریگا دروستکەین ئیش و کاری تەنها یاریگاکان بی پاراستنی هاندەران بی ناوپژیوان ئەو شخصیاتانەی دێنە ئەو شوێنە پاراستنی یاریگای هەموو دەکەوتەکەکی نالێم ئەو پۆلیسە نییەشتیوات و تازە و وێنانەی بینیمان کلاشنکۆف لە ناو گۆڵ ڕاوەستا و حەکەم شتێوها نییە لە هیچ وڵاتە چی شتانە نیێمە لە هەموو ئۆروپا و گەمەکان بینیمانە یە لەگە زەردەکان لەبەر دەکەن و پشتی لە یاریگای دەبی نەگرووی لە ناو مەلعبی پشتی یاریگای دەبی ڕووی لە هەندەران دەبی
هتا هیچ چێشەیەک دروست نەبی. ئێستا من قەتەر لە ساڵی 2022 لە 2017 دوو ساڵ بەر لە ئێستا ئەوە خەریکی دانانی مەجموعە پۆلیس خەریکی مەشق و ڕاهێنانن لە 2017 بۆ ساڵی 2022 دەکرێت بە ئامانجی لەگەر وەزارەتی ناوەخۆوە لەگەر ڕۆشنبیری و لاوان ئێمە هێزەکی تەواو دروست کەین لە گشت پارێزگاکانی کوردستان هێزەکی تایبەت پۆلیس ڕابهێنین لەو یاریگایە سەبارەت بە بەکارهێنانی گازی فرمێسک ڕێژ نیشتیوانی باش دەکرێت گوڵەی پلاستیکیش بەکارهات ئەمن ڕێزم بۆ پۆلیسە هەیە ئەو پۆلیسە مشقی پێنەکراوە کاکە دەرباز ئەو پۆلیسە نازانی یانی نازانی چی بکا بەردە چلۆ دێشتە چ مادام مشقی پێنەکراوە من گلەی لەو پۆلیسە ناگەم بەڵام بە هەموو شێوەیەک ناکرێت ئەتوو دەست داریش بەکاربینی بەنابەر هاندەران دەکرێت ئۆتۆماتیک بکە بەڵام چتە چیشەیە حەزەکەم باسی کەم یەکێتی تۆپی پێی کوردستان تۆزێک سستە لە سزاکانی من دەمێ مامۆستا سەلام لەسەر هێلا حەز دەکەم مامۆستا سەلام بەڕێ سەلام حوسێن سکرتێری فدراسیۆنی تۆپی پێی کوردستان لە ڕێگای تەلەفۆنەوە لەگەڵمانە مامۆستام کاتت باش لە دوای ئەم شەڕۆ ئاژاوی کە لە یاری نێوان پێشمەرگی سلێمانی و دەربەندی خان ڕوویدا بڕیارتاندا خولی کوردستان بوەستێنن بۆ خولتان ڕاگرت دەتانەوێت بڕیاری سی بدەن بەڵێ ئەو کاتەی ئێوە و بینەرانی خۆشەویست میوانە بەڕێزەکەش خۆش بێت بەڕاستی ئێمە وەکو یەکێتی تۆپی کوردستان ئەوەی لەم دوایە ڕوودەدا هەمووی دوای کۆتایی هاتنی یاریەکانە کەواتە یاریەکان کە تەواو دەبێت هیچ ڕوونادا دوای لە دەرەوەی یاریگا گرفت وەزا بۆیە ئێمە لە یەکێتی تۆپی کوردستان بۆ پاراستنی گیانی وەرزشوانان گیانی دەماوەر بڕیارماندا خولی نایابی کوردستان بوەستێنین بۆ ئەوەی نوێنەر یانەکان بانکەین بەیانی کاتژمێری یازدا بۆ ئەوەی گفتوگۆ بکەین لەسەر سۆنیەتی چارەسەر ئەگەر نەگەینە چارەسەر لەوانەیە بڕیاری زۆر گرنگ و هەستیار بدەین لەوانەیە ئێمە نەسوای کوورەکە بڕوێنین لەبەرەوەی ئێمە گیانی مرۆڤێک لە هەموو خول و لە هەموو تۆپی وەرزشی کوردستان بەباشتر دەزانیت بەڕاستی ئەوەی دەکرێت دوورە لە گیانی وەرزشی دوورە لە هەموو بەهاکانی وەرزش وا چەند کەسێکن ئەوانە پێویستە پۆلیس و یەکێتی تۆپی کوردستان و هەموو دەستگاکانی پەیوەنددار بە حکومەتی بەیەکەوە بتوانین ئەوانە بینە سەرخەت و یاخود نێرینە یاریگاکان ئامادە بن بەڕاستی ئێمە وەکو یەکێتی تۆپی شانازیمان خۆ دەکرد کە یاریەکانمان یاخود دەماوەرەکانمان دەتایبەتی تۆ ئەگەر سەیری دەماوەری دەربەندی خانت کرد با شانازی پێوە دەکرد بەڵام بەداخەوە ئەوەی لەو دوو یاریانە جوایی وزاقی بونن دێگا شەرمەزاریە ئێمە لە یەکێتی تۆپی کوردستان بەڕاستی تووشی تەسڵمان و تووشی شۆڕ بووینە باش ئێستا مامۆستا سەلام ئێوە بەیانی سەرۆک و یاخود جێگری سکرتێری یانەکانتان بان کردووە بەیانی ئەمە چەندین جارە ئەمە ڕووداوانە لە خولەکانی کوردستان ڕوودداتەوە چ لە خولی نایە بێت لە خولی یانە پلێکەکانی کوردستان بێت دەتانەوێت چیان پێ بڵێن بەیانیوە کاکاروانیش دەرێت بەشێکی پەیوەندی بەوەی وەیە کە بڕیارەکانی یاخود زاکانی فدراسیۆنی تۆپی کوردستان سستە بەرامبەر بەیانەکان خۆتان زانی ئێمە لەسەر یاساکان و یاسایانەکان یاسای ئۆلمپی ناتوانین سزایی مەسەلەن بۆ نمونە ناتوانین سزایی دەستان کێرەیاری ئامادە نەبێت ئێمە سزا بە کارێکی باش نازانی بۆ چارەسەر کە سزا بە هیچ شێوەیەک چارەسەر نیە ئێمە دەری بەیەکەوە چۆنیەتی بنبنکردنی ئەم دیاردەستی زەونە بە ڕۆشنبیرکردن و بۆ هەوڵدان لەگەر یانەکان و لەگەر لایانی خۆشەویستی پۆلیسی ماندنە ناز کە بەڕاستی ئەوان نەبن ئێمە ناتوانین چالاکی سزا بدەین بۆیە ئێمە لە ڕێگای ئێوەوە سوپاس یەکەیەکەی جیاوانی پۆلیس دەکەین و ئەو قسانەی کاکاروانیش دەکردی ئێمە لە یەکێتی تۆپی کوردستان هەوری ئەوەمان داوا لە هەولێر بەڵێن هیچمان لە بەڕێوەبەری گشتی پۆلیسی هەولێر وەرگرت کە بنکەیەک یاخود بەشێکی تایبەت بە پۆلیسی پارێزگاری یاریگاکان کە لە هەموو دنیان هەیە لە عێراقیش هەیە بەڵام تا ئێستا دروست نەکراوە هیوادارین لە داهاتوو دروست بکرێت ئێمە لەگەڵیان دەگەینەوە ئایا ئەو دەستەی کارژێریان دەتوانی بەڵێن ئەوەمان بدەن کۆنتۆلی دەماوەریان بکەن یاخود یاریەکان بێ دەماوەر ئەنجام درێ ئەگەر نەگەینە ئەنجامە ئێمە قورسە بتوانین یا چارەچەکان ئەنجام بدەین بە تایبەتی خولی نایابی کوردستان باشە بەیانی گەڕی 23مین خولی یانە نایابەکانی کوردستان دیاری دەکرێت یاخود هەر ئەوە دەوەستێندرێت بۆ کاتێکی نادیار تا نەگەینە ئەوەی ڕێگا چارەیەکی گونجاو تا نەگەینە ڕێگا چارەیەکی دروست بۆ ئەوەی ئەم کارە و ئەمەی هوی داوەڕوونەدا ئێستا لە نەخۆشخانەکانی سلێمانی یازدە بریندارمان هەیە یعنی ئەمە کارەساتە ئەمە کارێکی زۆر ناچینە ئایا گیانی مرۆڤێک لای ئێمە مهمترە یاخود ئەنجامدانی یاریەکان
بدنیایی اوج یعنی مروفیک. او اما دبی بگین رگات سارا ولی هم اوج دبی که به همون بیکو بتوان رگات سارا داو بچینن و با یاری کن با آرام. باشه. و با شیوه چی دوام دارد. با یعنی چی ورزشی با شیوه انجام بده که شارکان یعنی کان زیادتر نسیز کمالاتیان لیگ نزدیکی. باشه مامستا. نزدیکی ورزش بکنی. زور سر. مامستا دگرمو دو لایتو بالام زارکشتو دگرمو سلیمانی با کاغ عادل سرپرستاری تیپ توپی یعنی دربندی خان بریاره فدراسیون توپی کردند بیانی کوبنو دکا و دعای کردوان یونری سرزم یعنی کان اما دنبنی او کوی یعنی دربندی خان تداوی اکتنه فدراسیون توپی کردند هیا با شروع آجوانی که لذت یاری نام پیش مرکز سلیمانی دربندی خان روی دعو بشه گله اندرانش گازران و نخوش خانه ملای کاغ در باز گوند سلام بومی آن بر زکان کاکارون و موسا سلام پیم خوشه که دی توپی کردند پیش حدس نکوه در یا هندرانی یعنی میشه در بنی خان لهر هندر جوان کانی کردند و با جوانیش دمین نزور دل نیاب لوا اوی ام جار روی دعای ام هیرشمان کرده و تسر باشه نک هیرشمان کرده بی باشه اگر هیرشمان کرده بی پنجی پولیسیک پنجی یاریزانک اداریک شونک خوانی لی دهات کسی اگر هیرش که هیچ تکلم شده نبود. تاگادلی ولی گل و دانم خلی بوستی ترش کرده سرمان. لگل است اد لگل وستانی خلی آن نه بکانی کردستان دانا. اما وکوک ما و سلامتی روحی هر کسی کل رنگ لازور شد گرنگ تر به نکت نیا یاری تو بی فی اخولی کردستان. او بریار دکه دو سری که تو بی کردستان چی بریاری داد. اما ملزمین پیو. بالام گرنگ وای لرودا و کان تنیا جول لعنتک نگیری و هر کسی اگر خوانه خواست لجیک بالپشتی کی نبود یادل سوزی کی نبود توانو توان بار کریو بخریت از توی او زور جات که ما بیدنگ بین معنای و نیک توان بارین بگر باعث ویم زورشت من هی باهی که تو بیفی کروسان او دلم تای استل یاریگای در بنی خانه لوتی کس شکاو جامی کس شکن راو سری یاریزان حکم مدرب اداری هیچ یک لومیوان آن کار رویان کرد در بنی خان هیچ لمشتان روی داوا. اما خونایش لینه ما فریشته اینو کم وقت. یعنی دکل و دانی نخول کم وقت استن بر دوام می‌دهند. یعنی دکل و دانی نخول کم وقت استن بر دوام می‌هایتن. والله طبعا خول کوسا که در باز بتهایتی یعنی کانی وکوی اما زررمندی یکم من چون که اما به امکانتین ابی بردوام موچه یاریزان اگر هفته دور روش بوسه من یک بوسه یمز یعنی زورتر من برکه وی باش که کاروان جو بیستی مامسا سلام ویتی لپیشتر ده حالا که نبول اگر برابری پولیسی هولیر بلام نکرا بله و دلی اما سزایتون دی یعنی کان ددین بلام هر بردوامی هیا باشه چی بکریتن سزایتون ددین هر بردوامی هیا رزم لو مامسا سلام هیا بس نازم او مزاملاتان با فریده مامسا سلام با بین سر ارزی واقع برای برابری پلیسی هولیر باز پلیسی شهری هولیر یعنی وعده بنکیج پلیسی به تو داشتی و هنیه ما می‌ستم. پروپوزالی تقدیم که لیچه توپی پی کردستان پیشکشی وزارتی ناو خوب که بالا سلیمانی دهوک دربندی خان حلبجا هولیر لهمش ونگ بکری تو. نیست دیوها بنکیج رزم هیلو قسکانی ما می‌ستم. نیست دک بنکیج دک مشتی و هنیه کاکا. فرمی است عراق دایناوا. عراق است دایناوا لیواک سرپرستی او. هزه دکه لهمو عراق داندراو، لهمو پاریس گاکان داندراو، لهمو یاری گاکان داندراو و مشکیان پیکراو، نزیکه سالکه مشکیان پیکراو باشه او تبویه، اوشتانا رزمی رو ممسا سلامی ارشکه که پولیسی که لانه و بشکل یعنی کان کارت کردوا بله بدروز بونیم هزه بنبرده کری چکو زور زرده گوترید بشکل یعنی دسته کارجیر یعنی کانیش رول یعنی لگرژی و آلوزی کان خوی هر دول هده بی همه انجوی یعنی خوی اگر اگه بیتو او راهی نرا عصبی نبی توره نبی لسه حالتا چی بریاری ناو پشیوان ناو پشیوان اگه بیتو سرو چی آنکا پیلسه پیدانه و لناو یاری گادانشی و زون به ناو پشیوان دا طبعا اوان کشدی نخواره املوی هم به مامسا سلام دلیم ایوه اساس ایوان ایوه خولی رامگ را فرمو دونه پیشتن روشه چی کوستا هش گمه عقوبه درا کم خوشی شش یاری ما خولی اسپانی دبي عقوبة دي عقوبة كشد رجاء عقوبة وش عقوبة دا ملي أو كاروانا أو فلانة وفلانة وش عقوبة كدا تماشى أنا كان مكا أم رزمي لو يعني دربندي خان شتزوانا كان لو دبينا باش يا كم زارم بينم أفرد بيتنا وياريكا
دایک دیاریزانه که توپانه ده گول که دایک کلا باشه شت جوانه کم با تگ ندهن بلام لسر واری اوز عش با بریار کن تقلانه نبی ما مسلم باشه ما مسلم با پروژه تان دعوت وزارتی ناو خود تا کوی است که مونه اوم که لبر برنامه چی لتلویزیون چی مکتبری تو کوی هوا برای بری چی پولیس بلین یا وی داکا او بشه درست که بلان اما هیچ کاتیک هیچ کولیک هر کاتیک که ورزی نوی دست پیده که یا خود در اصنای ورزکان اما کنتاکی گل وزارتی ناخو برای گشتی پولیس برای برای پولیس شهر و شهر سکانی کردستان به همون شوه اگه ما آگاداری پولیس دکنوا آگاداری آسایش دکنوا آگاداری وزارت سلوکی لرگای برای برای تندستکان با امبولاس بلان اما تا ایسا نگیشتی نو انزامه که بریاری که وزارت ناخو یا خود برای برای گشتی در بسی که او بشت رزبه دوکو اوی لعراق که اوی تا کاروان بس باشه اما یک دو اما بریار کان من داد فروران اتا ایسا کت تمشای کت من نکتوا و دنیای که عادی دیده کنوها که اما تا تو بسی کولی نوی ورد نکین بریار لسهی پیانه یک بریار لسهی دو بدار یک نادی باشه. مام السلام دعایم بسیارم اوه دبیتن قری بیش تو سیمنی خویی آن نبکانی کردستان لفته داد تو برای اوه دست یعنی هر وقت با وسط عید مینه تو. بله تا یعنی تا بیانی کوبن و کن که این دعای کوبن و کمیلی است. اشکان راش کوانه وقت هم کوبن و کانی کرد هم اویه هم ابریانه بلاوی کنوا و هم ورزشکانان مرایش. باشه. زور تاکا. سپاس بۆ مامۆستا سەلام حوسێن کە لەرگای تەلەفۆنەوە لەگەڵمان بووی سپاس سکرتێری فدراسیۆنی تۆپەی کوردستان کاگ عادل وەکو یانەی دەربەندیخان چیتان کردووە لەوەی کە ئەم دیاردانە لە یاریگاکانی یانەی دەربەندیخان ڕوونەداتن و ئەم وەرزش دەبینن سیمایەکی جوان بە خولی کوردستان بەخشیوە جگەلەوەش لایەنی ڕۆشنبیری هاندەران باشتر بکرێتن لەوەی دووربوون لەم شەڕ و ئاژاوانە ئەگەر بە کورتی وەڵام دەوێت سپاس دەکەم دەچۆش وەڵا کاک دەرباز ئەوەی لە ئیمکانەت و توانای ئێما بێ بدڵنیایی دەیکەین و کردوومانە بتەوێت لە نێو حەو هەزاران دەر کە هەموو هاندەرانی دەربەندیخان ئێمە بە براو خوشک و خۆشەویستی خۆمان یەزانین تۆ لە ماڵێکی حەو هەزار نەفەریان ڕەنگە کوڕێکی عەجول و دوانی هاروهاج و یەکێکی ئەوەت هەبێ کە لە قسەت دەرچی یا بە گوێت نەکا ئەم شتانی شواری دەلێت زۆر چاکارە بەڵام نەگەشتوەتە و حەدەی خوا نەخواسە تەجاوزی سەر خەڵک بکەین پەیامێک شمێ لێرەوە بۆ ئەو خەڵکە بە ناو ڕۆشن بیرەوە کە باشە کاک عادل سپاس بۆ عادل محەممەد سەرپەرشتیاری تیڤی تۆپییانە دەربێندیخان کە لەگەڵ سلێمانی وەرگڵمان بووی کاک کارۆن کاتم زۆر ماوە ئەگەر کۆمێنتێکت مامێ شتێکت مامێ باسمان نەکردێت هیوادارم هەمومان هەمەهان چ یەک بین و یەک دەست بین بۆ سەرکەوتنی پرۆسەکەمان باشە زۆر سپاس بۆ کاروان عەبدولکەریم ئەفسەری پۆلیس کە لەم بەرنامە گێمی سلێمی لەگەڵمان بووی سپاس بە میوانەکانم گێمی سلێمی پێشکەشکردن هەر شاد بن